سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ بەیوام زۆر زۆر باش بن، دڵخۆشم زۆر لە دوای ماوەیەک گەڕامەوە بۆ لاتان. بەیوام کە بە لەش ساغیەوە سێری بەرنمەکەمان کەن تا کۆتایی و لەگەڵمانا بن. بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک ساعت 4 بۆ 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان ئەبێت. زۆر بیری زیتەڵاکەم، ئەزانن ماوەیەک ڕاهاتبووم، سەیری بەرنامەکەمە کرد کە ئەو پێشکەشیە کرد، ئێستا جێگەی زۆر دیارە، ئێوەش بیریەکەن، منیش. ئەنجا زیتەڵەوتی بە مناڵەکان بڵێ کە پەیوەندی بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. جا پێش بەرنامە ژمارەکانی لێ پرسیمەوتی بزانم لەبەرتا، وتم بەخوا بیرم ماوە زیتەڵە. ئیتر ئەویش چەپڵێکی بەهێزی پێشکەش کردم ئەو کاتە، ئاوا چەند ساعتێک لەمەو پێشیتی ئافەرم، زۆر زیرەکی. تمژیتم زیتەڵە لە تۆ چم. ئیتر پێشم و دوتم زیتەڵە ئێستا شەوانە زووە خەوم، بەیانیان زوو هەڵەسم، خواردنی باشە خۆم، ئاو زۆرە خۆم، بۆ ئەوی کە هەمیشە تەندروست باش بم. ئینجا بە هیوام کە ئێوەش هەمان شێوە بن وەکو ئێمە مناڵەکان. بڕۆینە لای یەکەم پەیوەندیمان. زۆر بە تامەزرۆم کە بڕۆینە لای یەکەم پەیوەندیمان، زۆر بیرم کردوون. کێمان لەگەڵە؟ لیا لیا لیا، ئەلو. بەڵێ. لیا، چۆنی؟ باشم. یاخوا باش بی، من زۆر بیری ئێوەم کردبوو لیا. بەڵام منیش زۆر دەسەوە. بخوا بەڕاستە؟ وامزانی هەر خۆمم، کەچی ئێوەش. ئاڵە. قوربانە بم. لیا، چیتە کرد ئەم ماوەیە؟ سەرقاڵی چی بووی؟ سەرقاڵی بەرنامەکەتان بووم، گەلێک سێرمە کردا دەسەوە. سەیری بەرنامەکەمانتە کرد، باشە. ئەی سەیری زیتەڵەتە کرد؟ زۆر جوان پێشکەشیە کرد. ئاوەڵا، لەگەڵ سێرمە کرد. ئەی پەیوەندیت کرد؟ نا. نەتوانی؟ بەدا. ڕاستەکەی، قەیناکە، ئەمڕۆ لەگەڵمانای، دواتر بە زیتەڵەش ئەڵێم، ئەڵێم لیاش پەیوەندی پێوە کردوین، دڵنیام زۆر خۆشحاڵە بێت. لە کوێ لەگەڵمانای؟ لە کەرکووکەوە. لە کەرکووکەوە پەیوەندی پێوە کردوین. بینەران، یەکەم پەیوەندی ئەمڕۆمان لە کەرکووکەوەیە. ئەی چەند ساڵی؟ 8 ساڵ. 8 ساڵی، تەمەن درێژ بی یاخوا لیا. لیا، باشە، ئەگەر بێت و زیتەڵە بەرنامەکەی پێشکەش کردا، چیت پێوت؟ یان شتێکت هەیە پێی بڵێ، دواتر من پێی بڵێم، ئەچم بۆ ماڵیان دواتر پێڵم؟ بڵێ زیتەڵە بڵێ خۆشەوێ. پێی بڵێم زۆر خۆشەوێ؟ و پێی بڵێ حەزەکەی بۆ کەرکووک. حەزیشەکە، ئەها، پێی بڵێم حەزەکەی کە بێت بۆ کەرکوک. باشە، هەردووکی پێیاڵێم. چیتر؟ چیتر؟ چیتری پێ بڵێم؟ بڵێ زیتەڵە لە حەزەکە ببینێت. حەزیشەکە، ئێ باش، ئەوەشی پێڵم، بەسەر چاو. دواتر پێڵێم و ڕۆژی پێنجشەمە جواب پێ بۆ کە چی وتوە، باش؟ باشە، حەزەکە لەگەڵ قسەکەم لەگەڵ زیتەڵە. ئێمەش زۆرمان پێخۆشە بێ. باشە، مادەم وایە گۆرانێکی خۆشمان پێشکەش کرد لیە. باشە، دادەسەوە. ئێ. کارێک لانە و لانە جووتەی لە پستانە ڕێوی هات و وتی دەروێش زۆر جیایە، ڕقی لە کۆرۆنایە، خۆی و پشت هاوڕێکانی کۆن. ئەی دەست خۆش، دەستڵێکی بەهێز، زۆر تایبەت و خۆش بوو گۆرانێکات. باشە، کەروێشکەزانی حەزی لە چییە؟ حەزی لە گێزەرە. کەواتە دووبارە چەپڵێکی بەهێز. کەسی چەند لە ماشەڵڵا. چۆن چۆن؟ کرد گەلە جوانە. زۆر زۆر سپاس، قوربانە بم، زۆر زۆر سپاس. سوپاس لیا گیان. لیا بڕۆینە لای چەرخەکەمان؟ باشە دێ با بڕۆین. باشە دەی با بڕۆین. یاڵا. یاڵا. یەک. دوو. سێ. با بزانین لیا چی بۆ دەرەچێ. لیا زانیاری گشتیت بۆ دەرچوو. زانیاری گشتی؟ بەڵێ. پۆلەکان؟ نا زانیاری گشتی. ئا دە باشە دە. بڕۆینە لای؟ با بڕۆین. با بڕۆین. بەس پێمان بڵێ دوو سێ بۆی کە بتوانین بۆکسەکەمان کەینەوە. ئێ یەک دوو سێ بەس زانە تەوەرەوەی نەمەستە نەهاتە سەر شاشەکە. ئاخر بۆستە ئێشتا پرسیارەکەم نەهێناوە. باشە. پرسیاری 27 ئینجا ئەم بڕگەیەمان پرسیاری گشتی واتە ئەکرێ پرسیارەکان تەندروستی بێ وەرزشی بێ باسی سروش بێ ئیتر گشتیە باشە ئینجا من ئێستا پرسیاری 27 مێناوە بۆ تۆ بۆتە خوێنمەوە سێ هەڵبژاردنیشمان هەیە لەگەڵیە تێگەشتی لێ؟ بەڵێ. دەست پێ بکەین پرسیارەکە بخوێنینەوە؟ با دەست پێکەین بیخوێنەوە. باش. خۆر خۆر لە کوێوە هەڵدێت؟ زۆر ئاسانە. لە خۆرهەڵاتەوە یان لە خۆرئاواوە یان لە شەوە؟ لە خۆرهەڵاتەوە. کاتیشمان هەیە توانی بیرکەیتەوە بەس پرسیارەکە خۆی وەڵامە خۆر لە کوێوە هەڵدێت؟ لە خۆرهەڵات. لە خۆرهەڵات. بینەرەکان ئێوەش واڵێن؟ ئافەرم بۆ ئێوە. بەڵێ. کەواتە چەپڵێکی بەهێز. پیرۆزە لیا گیان براوە بوویت. خواحافیز. لیا لە کەرکووکەوە لەگەڵمانە بوو زۆر زۆر خۆشحاڵ بووین و براوەش بوو ئەڕۆینە لای هاوڕێکی ترمان ناوی ناوی چی بوو لیندا لیندا لیندا. ئەلو. ئەلو لیندا. ئەلو دادە چەوەر. ئەلو لیندا گیان چۆنی؟ وەڵا من باشم تۆ چۆنی؟ وەڵا منیش زۆر دڵخۆشم. ئای بە قوربانە بم یاخوا دایمەن دڵخۆش بی بۆچی دڵخۆشی؟ چونکە ئەمڕۆ تەلەفۆنەکەمیان هەڵکردە. لەبەرئەوەی کە ئەمڕۆ لەگەڵمانە کاتە چەپڵێکی بەهێز. ئێمەش زۆر زۆر خۆشحاڵین ئیشەڵا براوەشەبی بۆ ئەوەی کە دیارێکی جوانە پێشکەشکەین لە کوێ لەگەڵمانای؟ لە کەرکووکەوە. تۆش لە کەرکووکەوە؟ بەڵێ. بینەرەکان دووەم پەیوەندیشمان لە کەرکووکەوەیە خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ دوانزە ساڵم. دوانزە ساڵی تەمەن درێژ بی یاخوا. باشە لیندا ئەلو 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 شتێکت پێشکەش شتێکمان پێشکەشەکەی؟ گۆرانیەکت پێشکەشەکەم. زانیم کە گۆرانیت ئامادە کردووە بۆمان کەواتە با گوێمان لێبێ یەک دوو سێ. سێ باران ئابارێ لە شار و لادێ هەموو شوێنێک پڕ بوو بە تڵۆپەی بارانێ وام لە حەوشەیە سەفراکەم پێیە. ئێ خۆش ئەبن خەڵکی میوە زۆر ئەبێ میوە زۆر ئەبێ. باران ئابارێ کێڵگە جوان ئەبێ دڵ خۆش ئەبن خەڵکی میوە زۆر ئەبێ. ئەی دەنگ خۆش دووبارە چەپڵێکی بەهێز لە برۆی زۆر خۆش بوو. دادە چەوەر. گیان. تەلەفزیۆنەکەمان تێکچووە. ئۆی قەیناکە گوێی مەیەرێ چ بڕگەیەکمان بۆ دەرچوو پێتەڵێم ئەم بەشکم پێویست بە شاشە نەکا باش باش. ئێ. بڕۆینە لای تر. دادەتەوە چەندێکە چاوڕێم هەڵی کری بۆ جوابم نادەیتەوە. بەخوا بڵێم چی ڕاستی خەتای من نییە خەتای هاوڕێیانی کۆنترۆڵیش نییە لەبەرەوەی کە هاوڕێکانمان لە هەموو شوێنێکەوە لە هەموو شار و شارۆچکەکانی کوردستانەوە هەوڵێن کە پەیوەندیمان پێوە بکەن ئینجا هەمووشتان لێ کاتا پەیوەندیەکەن ئیتر بۆیە ئاوا. خۆشحاڵ بوو. قوربانە بم ئێمە زۆر زۆر زیاتر خۆشحاڵ بووین جا ئیشەڵا براوە شەبی. دادەتەوە با بچینە لای چەرخەکە. با بڕۆین. یەک دوو سێ. سێ. خۆی سێ. ئاه بیرکاریمان بۆ دەرچوو ئاخر شاشەکەتان چانە بوو؟ نا خەتی تیا نەماوە بێ پڕی کەینەوە. وای کەجان چی بکەین؟ دووبارە کەینەوە؟ بەڵێ. یەک دوو سێ ئەمە هاوکاری ئەو بۆ ناجوڵە چەرخەکەمە ئەو چەرخەمان کاک خەتای منە نینۆکمە ئەوە چیە دەی باشە یەک دوو سێ. ڕەسیدەکەمان خەریکە تیای نامێنێ. بەخوا ئێ پۆلەکانمان بۆ دەرچوو پۆلی چەنی پۆلی چەنی؟ پۆل شەش. حەوت شەش کامیان؟ شەش. شەش یەک دوو سێ. بۆکسی ژمارە شەشمان کردەوە و پرسیاری دوانزەیەمە ئێ پرسیارێکی زۆر ئاسانە ئەڵێ پایتەختی هەرێمی کوردستان کام شارەیە؟ سلێمانی، هەولێر، زاخۆ. هەولێر. دڵنیایت؟ بەڵێ. تاو پیرۆزە. ڕەحەتی. دەست خۆش بێ دادە سەوار زۆرم خۆشەوێی. منیش زۆر زۆر زیاتر خۆشمەوێی ئاگاداری خۆت بە خوا لەگەڵ. زۆر باشە ئازیزانم ئێوەش ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 070 460 9999 یاخود 0 751 849 03 13. ئەزانن شتێکمان بیر چووە؟ زانم کێ زانێ چیم بیر چووە؟ نایزانن؟ ئافەرم ئەو کێ وتی؟ زۆر زۆر سپاس. بەڵێ بەڵێ چەپڵێک بۆی کەوتی. زۆر زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم و ئەگەڕێینەوە بۆ لای پەیوەندیەکان کێمان لەگەڵە؟ ئالە لە کەرکووکەوە ئەلو ئالە بەڵێ داتان چۆنی؟ ئالە گیان چۆنی ئەم کاتەوە باش ئەم کاتەی تۆش باش. لە کوێ لەگەڵمانای ئالە؟ لە هەولێرەوە. لە هەولێرەوە ئێستا پرسیارێکمان کرد کە پایتەختی هەرێمی کوردستان کوێیە هاوڕێیەکیشم براوە بوو. هەولێرە. ئافەرم هەر بژیت ئینجا پێمان بڵێ چەند ساڵی چەندێک خۆشحاڵی چەنەم جارتە پەیوەندیەکەی؟ من چوارەم جارە پەیوەندیەکەم. ئێ ئەی چەند ساڵی هاوڕی بەرنامە چەند؟ 10 ساڵ. 10 ساڵی تەمەن درێژ بی ئەی چەندێک خۆشحاڵی؟ زۆر. زۆر زۆر بەرز؟ بەڵێ زۆر. زۆر بەرز باشە. ئا لە من و تۆ یاریەک کەین پێکەوە ئاه باوکە بیری یاریەکان مەکرد لەگەڵ مناڵەکان ئەزانن ئەم ماوە هیچ یاریم نەکردبوو من هەر لە ماڵەوە بووم بەخوا. من زۆرم بیر دەکردی. تۆش منیش زۆر زۆر بەس من هەستمە کرد من زیاتر بیری ئێوەکەم پێم خۆشە ئێوەش بیری منتان کردەوە وەرە با یاریەکەین پێکەوە یاری چی بکەین یاری ڕەنگەکان کەین یان یاری پێچوانەکەین؟ بە دڵی خۆت. با یاری ڕەنگەکان کەین. ئێ من ڕەنگێکت پێ ئەڵێم تۆ ئەبێ نمونەیەکم پێ بڵیت دواتر پێچوانەکەینەوە باش؟ ئێ ڕەنگی چی؟ ڕەنگی قاوەی؟ تەمەی. پەمەیی ڕەنگی پەمەیی ڕەنگی پەمەیی ڕەنگی پەمەیی وەکو گوڵی پەمەیی. بەڵێ. باشە سەرەی منە نۆرەی منە ڕەنگی شین. وەکو وەکو ئاسی. ئافەرین. نۆرەی تۆیە ڕەنگێک بڵێ. ڕەنگی زەرد. زەرد؟ بەڵێ. ڕەنگی زەرد وەکو خلیسکێنەی زەرد. زۆر خلیسکێنەم بینیوە ڕەنگی زەرد. ئەی بۆ ڕاستە. ڕاست نەبوو؟ بەڵێ ڕاست. ڕاست بوو. کەچی هاوڕێیان ئەڵێن هەڵێ. باشە شتێکی ترەکەین یاریکی ترەکەین. یاری چاوشارکێکەی تۆ لە شوێنی خۆت بە من خۆمە شارمەوە تۆ تاکو دە بژمێرە دواتر بم دۆزەرەوە. یەک دوو دەستمان پێکرد دەنا لێو لێو چاوشارکێکەی چاوشارکێکەین دەرف مەخەن خۆمە شارمە ئێدەی یەک دوو سێ. یەک دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت نۆ. ئێ ئێستە ئامادەم. ئاشکرا مەکەن دەی فەرمونون. وڵی خۆشترین یاری چاوشارکێ چەپڵێکی بۆ لێ بەس. ئافرم براوی. با بڕۆینە لای چەرخەکەمان. یاڵا یەک دوو سێ. چاو چاوشارکێ ناکەین. گوێ شکاندنمان بۆ دەرچوو. ئینجا با بڕۆینە لای شاشەکانمان دەمێکە نەڕۆشتوین گوێزەکانیشمان بۆ ئامادە کراوە هەشت گوێزمان هەیە تۆ ئەتوانی سێ گوێز هەڵبژێری با دەست پێ بکەین یا یەک دوو سێ ژمارێکمان پێ بڵێ. یەک دەقە. یەک دەقە بۆت. ژمارە چەند؟ ژمارە دوو یەک بەڵێ دوو گاڵتە سێ توانی بە یەکەم ژمارە براوە بێت پیرۆز هاوڕێ جوانەکەم براوە بوویت. دەستتان خۆش بێت. قوربانە بم ئاگاداری خۆت بەخوات لەگەڵ ئەم هاوڕێیەشمان کە هاوڕێی سێیەممان بوو لەگەڵمانا بوو لە هەولێرەوە لە پایتەختەوە لەگەڵمانا بوو براوە بوو دووبارە زۆر زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنمەکەمان IQ بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم ئێوەش لە هەر جێیەک بن ئەتوانن هەر ئێستا هەر ئێستا هەر ئەم دەقەیە هەوڵ بەن کە پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. ئەزانم ئەزانم surprise ەکەی ئێوە چییە؟ هاوڕێیان ئەڵێن surprise ێکمان هەیە بۆت ئەنجا هەمیشە surprise ەکانی ئێوە گۆرانی بووە ئەری بزانم کام گۆرانیە. بۆمان زیاکەن ئەو گۆرانیە. دوێنێ. دوێنێ لەگەڵ مامۆستامان. بڵێن چوون بۆ کوێ؟ چوون بۆ باخچەی ئاژەڵان. مامۆستا بە وتێ شیرین. ناوی ئاژەڵانی فێر کردین. دوێنێ دوێنێ. دوێنێ لەگەڵ مامۆستامان. چوون بۆ باخچەی ئاژەڵان. مامۆستا بە وتێ شیرین. ناوی ئاژەڵانی دەربەت لەبەرم کردووە ناوەکان. ناوی شێر و گوڕەوی و پیکەرێشک و کاڵاکێوی. ناوی شێر و گوڕەوی و پیکەرێشک و کاڵا. کۆتایی بڕوا گۆران. ئازیزان لە دوای ئەم گۆرانیە ئەڕۆینە لای ناوبڕێک و ئەگەڕێینەوە بۆ لاتان بەجێم نێڵم جە گۆرانەکە مەبڕن تخوا. ئەنجا بڵێن چی بوو دوایەوە کە دوێنێ لەگەڵ مامۆستامان. دوێنێ لەگەڵ مامۆستامان چووین بۆ باخچەی ئاژەڵان، مامۆستا بە وتەی شیرین ناوی ئاژەڵانی فێرکردین. دوێنێ لەگەڵ مامۆستامان چووین بۆ باخچەی ئاژەڵان، مامۆستا بە وتەی شیرین ناوی ئاژەڵانی فێرکردین. ناوی؟ ناوی فیل و فیل ورچ و مەیموون هی کۆتر و هی قەلەموون شال و ڕوقە زوو مێراوی دایان بەڵێ دەی ئەوی ئێستا هەموو شاد و بادی ناوی ئاژەڵان دەزانین ئێستا هەموو شاد و بادی ناوی ئاژەڵان دەزانین. ئەڕۆینە لای ناوبڕێک هەر نەڕۆشتوون دەمڕۆن. دووبارە سڵاوتان لێبێت چۆنن؟ ئیشەڵا زۆر باشە بن. ئەی کوا چەپڵەکانتان؟ زۆر باشە ئازیزانم لە هەر جێیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن هەموو یەکشەممە و سێشەممە و پێنجشەممەیەک ساعت 4 بۆ 5 بەرنامەی ژیری و دیاریمانە بێت و لەگەڵ ئێوەیابین بۆی کە ئاستی ژیری هاوڕێکانمان تاقی بکەین و دیاریان پێشکەشکەین. ژمارەکانمان 0770 460 9999 یاخود 0751 849 03 13. ئەی زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ. ئەو کاتە بابا. زۆر باشە. هاوڕێکمان لەگەڵایە نازانم ناوی چیە و ناشزانم لە کوێوە پەیوەندی پێوە کردوین و ناشزانم چەند ساڵە و ناشزانم خەریکی چی بووە ئەمڕۆ بەڵام هەموو ئەم پرسیارانەی لێکەم با بزانین ناوی چیە. ئەلو مەیلی؟ ئەلو مەیلی؟ چی؟ مەیلی؟ بەڵێ. چۆنی؟ وەڵا باشم ئەی تۆ چۆنی دادی یاخوا باش بی وەڵا منیش باشم. مەیلی لە کوێوە لەگەڵمانای چەند ساڵی؟ سادق. زۆر خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ وەڵاهی هەشتم. هەشتی ئەی تەمەن درێژ بی. ئەی چیت کرد ئمڕۆ سەرقاڵی چی بووی چیت نەکرد؟ وەڵا هیچم نەکرد بۆ خۆم دانیشتم. بۆ خۆ دانیشتبوویت؟ قەیناکە ئەوە ژەر خۆی کارێکە بۆ خۆی. ئەی باشە پێم بڵێ ڕۆژانە چیەکەی ئێستا کە لە پشووی هاوینای؟ وەڵا سەعی ئەکەم بۆ مەکتەب و ئێ یەعنی ئەچم بۆ دەرۆ. ئەچیتە دەرەوە کە جوانی. ئەی یاری و شتەکەی حەز لە چی یاریەکە؟ وەڵا حەزم لە چاوشارکێ. خەت خەتێن؟ چاوشارکێ. چاوشارکێ. ئا خەت خەتێن وەڵا جیاوازیشن. چاوشارکێ وەڵای چاوشارکێ خۆشە بەس من ئەمڕۆ بڕیارم ما ئیتر یاری چاو نا نا نایکەم بەخوا. خەت خەتێن وایان کرد بەس چاوشارکێ. ئەزانی من هەمیشە کە خۆم بەشارمەوە ئیتر زۆر بە ئاسانی هاوڕێیانی کامێرەمان ئەتوانن بمدۆزنەوە لەبەرەوە بڕیارما ئیتر یاری چاوشارکێ نەکەم بەڵام ئەگەر بێت و ڕۆژێ بێم بۆ لای تۆ پێکەوە یاری چاوشارکێ ئەکەین ئەو کاتە زۆر باشە بم ئەگەر کامێرای لێ نەبێ توان بە باشی خۆم شار باشە شتێکمان پێشکەشەکەی؟ بەڵێ. چیمان پێشکەشەکەی؟ گۆرانی. گۆرانەکە ناوی چییە؟ دەروێش وتی دایە دایە ڕێگام بدا بچمە دەر چەندین ڕۆژە وا لە ماڵم بە تەنیام زۆر بێزارم دایکی وتی نا نابێ خۆی گاڵتە نازانێ تۆ بچکۆلەی ڕۆڵە گیان نابێ بێتی تا کۆڵان دایکی کەمێک سەرقاڵ بوو کەرۆش خێرا بۆی دەرچوو چوو بۆ یاری و بۆ گەڕان بن خەم گەچکەی ئاراکان مام ڕێوی فێڵباز بینی دڵی خۆش بوو پێی زانی وتی تەنیایە ئەی خۆم کەس نازانێ چێ داخۆم ڕێوی خۆی لێ مەڵاس دا بۆی هاتە دەر لە پڕێکدا کەروێشک خێرا بۆی دەرچوو قاچێکی بریندار بوو خۆی کرد بە ناو دارێکدا پەشیمان بوو زۆر گریا دەروێشک. نەڵێی خورا. کەروێشکەکە چی لێ هاو؟ دەروێشک خێرا بۆی دەرچوو. ئێ دە باش. چوو بۆ ماڵی خۆیان. دایک و باوکیان خەمبار بوون. ئەی بە قوربانی بم چەپڵێکی وێز. کەواتە لە کۆتاییە کەروێشکەکە ڕۆشتەوە ماڵی خۆیان و دایک و باوکیشی دڵی لایان بوو بەڵام هەمویان خۆشحاڵ بوون کە کەروێشکەکە گەڕایەوە بۆ لایان. کەواتە لەم گۆرانی و چیرۆکەی تۆوە فێربووین کە ئیتر ئێمەش بەگوێی دایە و بابە بکەین و لە خۆمانەوە نەچینە دەرەوە نیە تخوا؟ وایە وەڵا. باشە پێم بڵێ تۆ هیچ ڕۆژێک بووە کە بڕۆیتە دەرەوە پرس بە دایە و بابە نەکەی لە خۆتەوە یەکسەر بڕۆیت و دەرگاکە داخەی؟ وەڵا هەموو ڕۆژێک پرسم بە دایک و باوکم کردووە. ئافەرین کەواتە تۆ مناڵێکی زۆر ژیری چەپڵێکی بەهێز. زۆر سوپاس. با پرسیارێک لێکەم بیکەم بە پرسیار هەڵبژاردنیشمان هەیە. ئایا ئێوەی مناڵ پێویستە کە بڕۆنە پێشەوەی بڕۆنە دەرەوە پێویستە چی بکەن؟ هەڵبژاردنی یەکەم پێویستە پرس بکەن یاخود هەڵبژاردنی دووەم پێویستە پرس نەکەن یان هەڵبژاردنی سێیەم یەکسەر بڕۆن؟ ئەبێ پرس بکەین. پێویستە پرس بکەن. کەواتە دووبارە چەپڵێکی بەهێز. هەر بژی. با بڕۆینە لای چەرخەکەمان و بڵێین یەک دوو یەک دوو دوای دوو چەنە؟ چوارە یان سێ؟ سێ؟ بەڵێ. یەک دوو سێ. گەیاندنی تۆپ. زۆر باشە گەیاندنی تۆپمان بۆ دەرچوو ئینجا شەش بۆریمان هەیە بە دڵی خۆت ژمارەیەک ئەڵێیت یان ئەڵێی یەک یان ئەڵێی دوو یان ئەڵێی سێ یان ئەڵێی چوار یان ئەڵێی پێنج یان ئەڵێی شەش ئیتر خۆت و بەختی خۆت کە تۆپەکە بگات بە گۆزەکەمان یاخود نا دەست پێ بکەین؟ بەڵێ. ژمارە چەند؟ سێ. سێ؟ بەڵێ. سێ کەواتە با بڵێین یەک دوو سێ یەک. یەک دوو سێ. سێ. یەک دوو سێ. بەداخەوە بەڵام خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی بە هیواین کە ڕۆژێکی تر بتوانی لەگەڵمانا بیت و براوە بیت خوار لەگەڵ. بەڵێ بەڵێ ئازیزانم هاوڕێیەکی ترمان لەگەڵایە مناڵێکی جوانمان لەگەڵایە ئەزانن ناوی چیە؟ ناوی سیمایە بەڵێ ناوی سیما. سیما. بەڵێ. سیما چۆنی؟ وەڵا باشم ئەی تۆ چۆنی؟ یەخوا باش بی وەڵا منیش زۆر زۆر باشم ئەی دڵ و باسی تۆ؟ وەڵا ئەی مانیە. ئەی ماڵەوەتان چۆنن هەموو لا باشن؟ وەڵا ئەمانیش باشن. یەخوا باش بن. سیما ئەمڕۆ چیت کرد سەرقاڵی چی بووی؟ وەڵا ئیتر بەخۆم دانیشتم بە یاریکردن و ئیتر کتێب خوێندنەوە ئەوانە. ئەی بژیت پێم خۆشە کەواتە کاتەکانت بە باشی تێپەڕانوە. ئەی لە کوێ لەگەڵمانای؟ لە عەربەتەوە. لە عەربەتەوە خۆشحاڵین. ئەی چەند ساڵی؟ دەرچووم بە پۆلی هەشت. دەرچووی بۆ پۆلی هەشت؟ بەڵێ. تەمەن درێژ بی یاخوا سیما گیان. سیما من و تۆ یاریەک بکەین یاری پێچەوانە؟ ئا باشە بەڵێ با بیکەین. بیکەین یان نەیکەین؟ ئەگەر حەز لەم یارییە نیە ڕۆینە لای چەرخەکەمان یەک. ئێ با بڕین لای چەرخەکە. با بڕینە لای چەرخەکە کە جوان لەبەر دڵی منەی وت باشە گینا خۆی حەزی لێ با بڕینە لای چەرخەکە یەک دوو سێ. سێ با بزانین سیما چی بۆ دەرەچێ. گوێ شکاندنمان بۆ دەرچوو ئەنجا ئەڕۆینە لای ئەم شاشەیەمان. هەشت گوێزمان هەیە تۆ ئەتوانی سێ گوێز هەڵبژێری سێ ژمارە هەڵبژێری ژمارەکان ئامادەن زۆر باشە ئینجا خۆت و بەختی خۆت کە بێت و گوێزە ساغەکەی تیا بێت یاخود نە. گوێزی یەکەم ژمارە چەند بێ؟ ژمارە با ژمارە شەش بێت. ژمارە شەش یەک دوو سێ ژمارە شەش با بشکێنین تیای نەبوو ژمارەیەکمان ڕۆشت دوو ژمارەمان ماوە ژمارەیەکی ترمان پێ بوو. ژمارە هەشت. ژمارە هەشت؟ ئا بەڵێ. نزیکە لە منەوە با پێکەوە بڵێین یەک دوو سێ. سێ. تیای نەبوو یەک ژمارەت ماوە. کۆتا ژمارە چەند بێ سیما؟ نازانی؟ نەوەڵا نازانی ناکرێت هاوکاریمان بکەی. ئەم ڕاستی ئەکرێت بەڵام خۆشم نازانم لە کوێ بۆیە ناکرێت. هەست دەکەم یان لە یەکە یان لە دووە یان لە سێ یان لە چوارە یان لە حەوت یان لە پێنج. ژمارەیەک بڵێ ئیتر خۆت و بەختی خۆتە یان براوە بی یاخود ڕۆژێکی تر لەگەڵمانە بی. با ژمارەیەک بێت. ژمارەیەک بێت؟ ئا بەڵێ. ژمارە یەک ئەکەینەوە بۆ سیما کە کۆتا ژمارەیەتی بەهیوای بەختێکی باش با پێکەوە بینەران بڵێن یەک دوو سێ. بەداخەوە بە هیواین کە ڕۆژێکی تر سیما لەگەڵمانابی ئاگاداری خۆت بە خوا لەگەڵ. خواحافیز. هاوڕێکی ترمان لەگەڵایە خۆی پێمانەڵێ ناوی چیە من نایڵێ ئەلو. واران. واران چۆنی؟ چۆنی یادە تەوار؟ وەڵا من باشم واران گیان ئەی تۆ چۆنی؟ باشم. هەمیشە باش بی. بیرما کردی. تخوا بەڕاستە؟ بەڵێ. تخوا بەڕاست؟ وەڵڵا منیش زۆر زۆر بیرمە کردن. ئەنجا ئەمڕۆ کە هاتم بۆ کورسات بۆ دەوام وتم وای ئەڕۆمەوە بەرنامە قسە لەگەڵ مناڵەکان ئەکەم ئیتر هەر پێکەنیم لە خۆشی. زۆرم پێ خۆش بوو هاتیتەوە. قوربانە بە منیش زۆرم پێ خۆش بوو کە گوێم لە دەنگی ئێوە بۆ. واران ئینجا پێمان بڵێ بە بینەرانمان بڵێ لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ حەوت ساڵم لە سلێمانیەوە. خۆشحاڵین و تەمەن درێژ بی. ئەی باشە واران بە بۆنەی کە من گەڕامەوە بۆ لاتان گۆرانیکی خۆشمان پێشکەشەکەی؟ بووکەڵەکەم. ئەوەی کاڵە قازە قۆزە؟ بەڵێ. کاتێ با پێکەوە بیڵێین. یەک دوو سێ. بووکەڵەکەم. لێکەمەوە دەست پێکەین. یەک دوو سێ. بووکەڵەکەم قازە قۆزە بیری ئەکەم تۆزە تۆزە ڕەنگی لەشی زەردی گەشە تیری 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 تیری. تێکڵە مۆزە. ڕێک لە ڕەنگی توێکڵە مۆزە. توێکڵە مۆزە. ڕێک لە ڕەنگی توێکڵە مۆزە. ئینجا ئەڵێ قازە قۆز خۆی شاردۆتەوە. ئاڵەی مێنی بیر چۆتەوە. وا دوو ڕۆژە کە نایبینم حەزەکەم کە زوو بێتەوە حەزەکەم کە زوو بێتەوە. زۆرم حەز لێیە. زۆر خۆشە گۆرانی من زۆرم حەز لێیە. ئینجا بە بینەرەکانمان بڵێ ئەو گۆرانیە چۆن لەبەرت کرد لە ڕێگای کام یوتوبەوە؟ یوتوبەکەی کورسات کورسات کیدز یوتوبەکەی ماوەی مناڵانی کورسات ئێوەش لە ڕێگەی یوتوبەکەمانەوەتوانن گۆرانیەکان لەبەرکەن سەری بەرنمەکانیشمان کەنەوە دەست خۆش واران گیان زۆر زۆر خۆش و تایبەت بوو گۆرانیەکەت بەڕاستی ئەجا بڕۆینە لای چرخەکەمان قوربانە بم بڕۆینە لای چرخەکەمان بەڵێ. بەڵیە چەرخەکەمان چۆن ئەسوڕێت زامەزانی ئەبێ بڵێ چی؟ یەک دوو سێ. سێ دەست خۆش. یەک دوو سێ. کڵاوێنمان بۆ دەرچوو. کڵاوێن یاری کڵاوێنەکەین واران. واران بە دڵی خۆت ئەتوانی ژمارەکان هەڵبژێری و بڵێی گوڵ یان فت ئەگەر بڵێی فت واتە تیای نیە. تازە وەرزارەکەی تر نەمبردەوە. توخوا بە ڕاست سەرم بڕگەیە بوو. بەڵێ. قەی ناکە دەی ئەوە دووبارەمان کردۆتەوە بۆی کە ئەم جارە بیبەیتەوە. دوو گوڵیشی هەیە ئیشەڵا براوە. ئەم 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 منیش نازانم لە کوێیە بەڵام لەگەڵتام ناتوتە سەر سازە. ئەگەر من ببینیت کڵاوەکانی شەبینی کە لە تەنیش منەوەیە لە یەکەوە هەمانە هەتاوەکو هەشت ئەی بینیت یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت ئێ ژمارە چەند؟ هەشت فت. هەشت فت یەک دوو سێ ئافەرین هەنگاوێکی باش بوو یەکەم هەنگاوت زۆر ڕاست بوو فت بوو تای نەبوو ئێ ژمارێکی تر. گوڵ. بچینە لای گوڵ دوو گوڵ. دوو گوڵ یەک دوو کۆ. تای نەبوو گوڵێکت ماوە ئاگادار بە ژمارێکی تر ئێدا دەستەوە تای بوو؟ نەوەڵا لە دووانە بوو دووش خۆی فت بوو بەس تۆ تێ گوڵ بەڵام تۆ دوو گوڵت هەیە بۆیە گوڵێکی ترت ماوە. چی؟ ژمارە چەند؟ حەوت فت. حەوت فت. یەک دوو سێ. دەست خۆش تیای نەبوو زۆر ڕاست بوو. ژمارێکی تر. یەک گوڵ. کۆتا گوڵتە بێ. خوایە بۆم دەرچێ. خوایە بۆم دەر کە جوان. ئە، کۆتا گوڵتە. بیکەمەوە؟ بیگۆڕم؟ نازانم خۆتەزانی. ئێ باشە. بەس کۆتایە یەعنی ئاگادار بە. چی بکەین؟ سێ گوڵ. سێ گوڵ. کردی بە ژمارە سێ. تەواو؟ دڵنیایت؟ دوودڵم. دوودڵیشی؟ ئەگەر ئەم جارەش براوە نەبووی قەیناکە گۆرانێکی خۆشمان وت پێکەوە ڕۆژێکی تریش هەوڵ بەکە پەیوەندیمان. بەخوا منیش نازانم لە کامەیە خۆزگە ئەکرا ئاوا کڵاوەکان یەک یەک سێرکەم هەموویم پێوتی بەس باوەڕە هەبێ منیش نایان بینم سێکە بکەینەوە. یەک گوڵ یەک گوڵ یەک گوڵ. یەک گوڵ یەک گوڵ ئەچینەوە لای یەک یەک دوو سێ بکەین. خۆی بووم. تخوا. بیکەینەوە؟ بەڵێ. یەک. دوو سێ. بۆستم با یەک پرسیاری لێکەم. واران پێشتر براوە بوویت؟ ئێ نا. تا ئێستا براوە نەبوویت؟ نا. نا ئەوە قەت براوە نەبووم. وەش. لە کوێ هاوڕێ بەس پێم بڵێن لە کوێ. ناتوانین هاوکاری کەین. ئادی بۆ سباس سەرێکم بزانم نازانم لە کوێە. نازانم نەمتوانی بزانم. تۆڵەی چەند؟ خواران چوار گوڵە. چوار گوڵ؟ بەڵێ. پێنج گوڵ پێنج گوڵ پێنج گوڵ. ئەیسە من چی بکەم؟ چەند ژمارە چەند؟ چوار گوڵ تەواو چوار گوڵ. قەدەوەرە لە جوڵام لەم بڕگە. یەک دوو سێ ژمارە چوار گوڵ. بەداخەوە تایە نەبوواران بەڵام بەیوام کە ڕۆژێکی تر بتانی لەگەڵمانا بیت زۆر زۆرم خۆشویستی ئاگاداری خۆت بە خواحافیز. زۆر باشە ئازیزانم بەرنامەی ژیری و دیاری ئەم ڕۆزان چەند شەممە بوو؟ سێشەممە بوو جا بۆیە هەموو یەک شەممە و سێشەممە و پێنج شەممەیەک ساعت 4 بۆ 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێت و پەیوەندی مناڵەکان وەرەگرین. بەیوام کە هەموو مناڵەکان بتوانن براوە بن. ئەوانەی کە ئەمڕۆ براوە بوون لە دەرەوەی سلێمانی لەگەڵمانا بوون، لە کەرکوک و لە هەولێرەوە و لە کوێی تر لەگەڵمانا بوون، هاوڕێمان زۆر بوو ئەمڕۆ. ئێمە دیارەکانیان بۆ ئەنێرین، ئەوانیش لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئەتوانن دیارەکانیان وەربگرن. ئەوانەشی کە لە سلێمانیەوە لەگەڵمانا بوون براوە بوون ئەتوانن سەردانی دەزگای میدیایی کوردسات کەن لە دەباشان بۆی کە دیارەکانیان وەربگرن. ئەوانەشی براوە نەبوون زۆر زۆرم خۆشەوێن. خۆتان کە پەیوەندیمان پێواکەن و قسە لەگەڵ یەکتریەکەین ئەوە خۆی بۆ من بردنەوەیە. بۆیە بەیوام کە بتوانن ڕۆژێکی تریش لەگەڵمانا بن و براوە بن. ئێوەش وەکو هاوڕێکانی ترم. ئاگاداری خۆتان بن. خواتان لەگەڵ تا پێنجشەممە. خواحافیز.